زۆر بەخێر بێن بۆ یادی ڕۆژی شەهیدان دەی خاکەلێوە بۆ ڕێزگرتن لەسەر جەم شەهیدانی کوردستان. سپاس بۆ کۆمیتەی ستۆکۆڵم کە ئەم سیمینارەی پێکهێناوە، دەرفەتێکی ڕەخساندووە بۆ ئەوەی لە نزیکەوە چەند باسێکی مێژوویی و سیاسی پێکەوە تاوتوێ بکەین و بە شێوەیەکی تر ڕێز بگرین لە یاد و ناوی شەهیدانی کوردستان کە لە پێناو خەبات بۆ ئازادی تێکۆشان بۆ سەربەستی میللەتەکەیان جیانی خۆیان فیدا کردووە و لەو ڕێگایەدا نرخیان داوە. سەرەتای سیمینارەکەمان بە سروودی نەتەوایەتی ئەی ڕەقیب و خولەکێک بێدەنگی ڕاوەستان بۆ گیانی سەرجەم شەهیدانی کوردستان دەست پێ دەکەین. بۆ زیندوو ڕاگرتنی یاد و ناوی شەهیدان گوێ دەگرین بۆ چەند باسێکی سیاسی و مێژوویی. بەرزان سڵاوی گەرمتان پێشکەش دەکەم. سپاسی کۆمیتەی حزبی دەموکراتی کوردستانی ئێران دەکەم کە هەرچی بەشداری لەو سیمینارەیدا دەبەشێت لەو سیمینارەدا بۆ من دیاری کردووە. زۆر سپاس دەکەم و تەشەکر دەکەم لای دۆست خۆشویستم کاقادە بۆ خستنە سەر بەرنامەی تەواو ئەوانە زۆر یاری دەکردم. باسێکی کە من پێما بوو لازمە و دەمەوێت لەو مەجلیسەدا پێشکەشی بکەم، باسێکە لەسەر هەلوو مەرجی سیاسی و نێو نەتەوەیی سەردەمی کۆماری کوردستان هەم لە دەستپێکداوە هەم لە ڕووخان و لە ئەو هەڵس و کەوتانەی کە لەو شەرایتەدا لەباری نێو نەتەوەی هاتەتن پێشێ یا هاتە پێشێ. دلیلی ئەوەش ئەوەیە کە هیچ پەدیدەیەک و مەقولەیەکی سیاسی مجرد و منتزع لە شتی دیکە دەوروبەری بەڕەسی ناکرێت. مەسەلەی کورد بەتەنێ مەسەلەی خۆی نییە، پەیوەندی لەگەڵ مەسایلی منتەقەیی و بەتایبەتی ئەو سەردەم پەیوەندی لەگەڵ ئەوزای نێونەتەوەی، مەسایلی کە لە ئێران ڕوودا، مەسایلی کە لە ئازەربایجان ڕوودا، بەتایبەت شەباهەت و وێبچوونی مەسەلەی کورد و ئازەربایجان لەواقعدا وەک یەک وێنە و دوو ئاوێنە وایە. بەبێ بەڕەسی ئەوانە ناتوانین تەسویرێکی دروست لە کۆماری کوردستان لەو شرایطی تێدا بوو بە چ دلیل توانی موفق بێ و بە چ دلیل دوای ئەو ئیمکانات و مەوقعەتی لەدەستدا و ئەو هەموو شەهیدەی لێکەوتەوە. منی بەحسەکەی من زیاتر ئەو مەسایلە دەگرێتەوە و زیاتریش مەسایلی نێونەتەوەی و فاکتۆری نێونەتەوەیەکانە. باسی خودی فلاکاری کوردەکان و چ زەحمەتیان کێشاو، چەندیان هەوڵ و تێکۆشاندا و چەندە وەفادار بوون بە حەقی ملەتەکەی خۆیان، ئەوە بەحسێکی دیکەیە کە بۆ هەمومان ڕوون و ئاشکرایەوە. پێم وابوو من لەو بەشەی خۆت پارێزم. بەڕاستی و فاکتۆری نێونەتەوەیانە لەو بارەوە گرنگەکە ئێمە ئێستاش لە دوو بەشی کوردستان هەم لە گەرمێنی کوردستان هەم لە ڕۆژاوا مەسەلەی کورد بۆتە مەسەلەیەکی نێونەتەوەی، ئەنواعی ئاکتەری نێونەتەوەی تێدایە، هێزی گەورەی جیهانی، هێزی منتەقەیی شتەکە بڕێک بەتایبەت لە ڕۆژاوا غەیرستابیلە، ممکنە هەر ئیتفاقێک بکەوێت. لەبەر ئەوە دەتوانێت تەجرەبەی کۆماری کوردستان بە دەردی ئەو ڕۆژمان بخوا. دوای ئەوە لە جەرانی باسەکەدا من زیاتر باسی مەسایلی ئازەربایجان دەکەم، پەیوەندی دەرمەوە لەگەڵ قەزیە خۆمان کوردستان. دوای ئەوە لە جەرانی باسەکەشدا من مەجبورم هەندێک ئەسلی مەتڵەب بەجێ بێڵم، بڕێک قسمە حاشیەوە بەوەی کە وەزعیەتەکە کاملان ڕوون بێتەوە لە هەموو بارێکەوە. یعنی حاشیە ڕۆیشتنەکە فقط بووە ئەوەیە کە عەمیقتر و ڕێکوپێکتر مەسەلەکە تەوضیح بدا و دەزانین کە کۆماری کوردستان لە سەردەمی شەڕی جیهانی دووەمدا هاتە گۆڕێ. لە زۆر نووسراوە و لە زۆر بۆچوون و بەحسدا دەڵێن لە هاتنی هاوپەیمانان دا، بەڵام وانییە کۆماری کوردستان لە سەردەمی تەوابوونی شەڕدا هاتە گۆڕێ و تەقسیم بەندی جیهان و ئەو هێزانەی کە لە شەڕی جیهانی دووەمدا بەشدار بوون چڕوانین چەند بۆ مەسایلی نەونەتەوەی هەبوو. یعنی کۆماری کوردستان وەختێک راگەیاندرا کە شەڕ تەواو بوو. بۆیە پێم خۆشە لێرە ئەوەی ڕاست بکەمەوە. خودی وەزعەکەش شەڕی جیهانی بە قەولی تایوگلو پێشکاک خالید فەرمووی دەبێ گلۆبال ئارێنا چاولێ بکەیت، چونکە مەسەلەکە جیهانیە، تەقسیم بەندی منتەقەکە، تەقسیمی نفوذی وڵاتان و ئەوانە تاثیری تێیدا هەیە و
منافع ولاتانی مختلف دگرته. ام پیم خوشه لبخشی خودی شرط جهانی و دست بکنم که بخشی که حاشیه بلند دوای و کالک منده. اوی جوایی که لدست بکی شرط جهانی دوم دا آلمان و روسیه پیک و قراردادیان هبود. آلمان و شورای منظورم. او قرارداد بین مولوتوف و ریبنتروپ امضا کرده لنوام به 1940 ما بزل قرارداد او بو که اوانا لشار یکتر خوب پاریزن بلام قرارداد کنشان دا که لتقسیم بین کدنی دنیا دا به کونه توافقین هبو لپناوی او قرارداد دا آلمان فیلند یعنی اصل قرارداد که لسن خال دا هیا یکوی آلمان فیلند تخلیف که و حوزه نفوذ شوروی به او منطقه دوم اوی پایگاه شوروی لبوسفور و داردانل هبه دوام بر رسمیت ناسینی حوزه نفوذ شوروی لجنوب خارتوم و باکو و برای خلیج فارس همون منطقه کنشین کند در جدت ولی حتی در بشه کردستان در و الغای امتیاز نفت ژاپن لجزیره ساخالی او قرار داده امضا شده بین آلمان و روسیه یا شوروی روی ده در نتیجه او قرار داده شوروی دستی اوالا و ولاتانی بالتی به شکل لهستان و ایالت رومانی اشغال کرد او کرد در گلوه که آلمانش بخوی متصرفات خوی در اروپا در ادامه داده ما بزل قرار داده لدیدی رهبریت شوروی وقتی استالین و او بود که شرع امپریالیستی لدنیای امپریالیست داده دستی فکر دو و او در تانک با اتحار شوروی با وجود دنه که مکتبی فکریتی خوی جهان شمول که و حوزه نفوذی پرولتاریا و دولتی پرولتاریاش لجهان دا گسترده بده یعنی بوان وکو دو آخر داشته که زیرین چوان دو حلومت زده کرد بلام دبینیم پر سالونی بگو ایو قرار داده یک دفعه آلمان همو او قرار دادنی لپیجنا و حمله به اتحاد شوروی کرد حمله چی غافل گیرانه که بو هیچ کس چاوران نکره و نبو خود دو دا وضع که همو شد گوران اخشه جهان و بو اشاره بو آلگوران دکم چون چه ام استا لعرجاوه یا لکودستان یا لعرشالاتی نوراز لوانه همو آلگور گروب دا یعنی هیچ قرار داد یک دائمی نیه بر جواندکان قرار دادکان دو خدا دیاری دکن لو هجومه آلمان دا که برای اتحاد شوروی کرد طرح کار بتنه اون دن نبود بلکو بشه گل خاورمیان و خاورمیانه و بتای بد کردستانشی تراده یک دگیر توا اویج او بود که هاو کرده گلوی هزی آلمان برای موسکو و استالینگراد رویشت هزی گوری دی که آلمان پریو و شمالی افریقا و فرماندهی مارشال رومل وظیفه او هزا او بود که مصر در جیب که کانال سویس بگیره توا عراق مناطقی عراق و شام و آنکه بجه نفوذ انگلیس دا بود او مناطقه اشغال که حتی دیگه تهران و خلیج فارس تسلطی آلمان بسار انتلاق سرمی روسی بو او ترخه آلمانی کان دنیو بختیاری کان و دنیو هندک عشایر و افرادی با نفوذ ایرانی دا دو خدا نفوذ یان کرد و اگر و ما بس لو تر حق و بکا بس سر داگرتن یا دست بس سر داگرتن کانال سویس تنگی هرموز بسفر و داردانیل نفتی کرکوک باکو کرمشان و آبادا و اول زریان شرکه دا دیتوانی تا این کنن دبی لپناوی او تر حدا بزگل او رکوتنی که تگل رزا شاه بویان انگلیز او عراق تحت حمایت انگلیز بو او با آلمانی کان ترک کودتای چم بو وسیله رشید علی گیلانی ترتیب ده بلم او کودتای شکست خواد و رشید علی پناه گور رضا شاه نه لنتیجه او ده او عملیاتی کارومل ده نظر داو افسری برجسته آلمانی کده بو تاوشت بره و بده عملیات کو درن کو دواله باسی او بو که هزی ها که منم تو هزی لسرکوب کنه هاوکار لگال اوا هزه چی دیکه روسی قرار و بو برای قفقاز به بفرمانده فیلد مارشال مانشتاین که اویج البته لو جنگل و قراوی روسیه دا جیری خواد خلاصه او تر حسری نگل رومل لیگ دو مصاحبه دا داله دلیل شکستی آلمان او بو که نیتوانی او استراتیجی جنجی که دنزدری دا بو بریت پیشه بدلائلی مختلف یک اوی کورتای رشید علی شکستی خواد دوم اوی هزکانی مانشتاین نه انتوانی پیش دایی بکن بخوی قروت صلفا و اوانه و نقشه کلی وش گوره بلان چی بسر هست او بو که هاو پیمانان اغیار بونه و لو ترها و هیا حت دواقه دا هزکان شوروی هزکان انگلیس و امریکا حتن و ایرانیان اشغال کرد من بستیان چه بو لو حتن بو ایران یک اوی که تکدانی نقشه آلمان و گیاندینی لوزستیک با شوروی
دوام پێشگرتن لە نفوذی سیاسی و نظامی ئەلمان لە منتەقەدا سەبێ خەتەرکردنی متصرفاتی بریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە هیندستان و لە هیندوچین. هەروە ئەوەشمان دەبێت کە بریتانیا ئەو وەختی سەهامداری گەوری نەفتی عێراق و ئێران بوو، هەروەها عێراقی وەکو تەحت حمایەدا ئیختیاردا بوو. دوای ئەوەش متصرفاتێکی گەورەی لە هیندستان هەبوو کە دەبوو بپارێزرێ. 3 میلیۆن سەربازی هیندی لە بەرەکانی شەڕدا هێنا بۆ گۆڕێ بۆەوەی کە حفاظت لەو متصرفاتە بکە. هاتنی هەوپەیمانان هەندێک پەدیدەی سەیری بدواوە بوو. ئەوانە کە هاتن ئەفرادی سەربە ئەڵمانیان دەستگیر کرد و زیندانیان کردن، یەک لەو کەسانەی کە لەو دەریانەدا گیرا بێزگە لە خانەکانی بەختیاری کە هەموویان دەگەڵ ئەڵمانەکان نەوێت تەوافقاتیان کردبوو و بێزگە لە 2000 کەسی دیکە لە دیپلۆماتی ئەفسەری ئێرانی. کەسێکی دیکەش زۆری ئەو دەست بەسەرانە بوو بە نێوی سەرتیب فەزڵای زاهیدی کە دەزانی دوایە لە تاریخی ئێراندا تاریخ ساز بوو و لە جەریانی کۆدەتایی بەخۆی 3 ساڵ لە فەلەستین لە زیندانی ئینگلیسدا بوو، بەڵام دوایە لە سەردەمێکی دیکەدا بە یاریدەی ئینگلیس و ئەمریکا کۆدەتای لە مصدق کرد و محەممەد ڕەزاشای هێناوە سەرتەخت و ماوەیەکی زۆر بەخۆی لە قەبی تازبەخشی بەخۆیدا بوو بینیشیش نخۆزوەزیری ئێران بوو. ئێمە بەس لە ئیشارەکردنەکەی ئەوەیە کە کەسێک کە بەخۆی لە زندانی ئینگلیسیەکاندا بۆ یەک دەفە تەماشادەکەی بە یاریدەی ئینگلیس دەتوانێت کۆدەتا بکاوە بگاتە ڕادەیەکی دیکە. دارهاتنی هاوپەیمانان حکوومەتی ئارامش و ئازادیەکی بۆ خەڵک دەستە بەرکرد، چونکە حکوومەتی ڕەزاشا کە 16 ساڵی دەوام هەبوو دیکتاتۆری مطلق لە ناوچوونی ئەمنیەتی کۆمەڵایەتی بەدەست ژاندارمەوە دەستگایەکی خوێن ڕێژ نامەتلوو بوو ناخۆشەویست و لە ژێرپێنانی قانون هەوڵدان بۆ دروستکردنی نەتەوەی واحد و زمانی واحد سەرکوتی گەلانی ئێران، بۆ نمونە زمان، لباس و هەموو شتی گەلی کوردی وەکو زمانی ئاتاتورک قەدەغە کردبوو. ینی ڕەزاشا ئاوا پێناسە دەکرێت. لە هاتنی هاوپەیمانانیدا هێزی شوڕەوی کە گەیشت بۆ قەزوێن ڕەزاشا تارانی بەجێهێشت و بەرەو جنوب هەڵات لە خەلیجی فارس خۆی تەحویلی هێزی دەریای ئینگلیسدا و لەوێ ڕە بۆ جۆهانسبورگ لە ئەفریقای جنوبی تەبعید کرا. دیارە پێش ئەوەی بڕوا محەممەد ڕەزاشای وەکو جێگری خۆی وەکو شا لە ئێرانێ بە مەجلیس معرفی کرد بەڵی ئیعتمادی مەجلیسی بۆ وەرگرت. هاتنی هاوپەیمانان هێندێک پەدیدەی دیکەی بدواوە بوو. ئەویشە ئەوە بوو کە ئینتیزاری ئەوە بوو ئازادیەکی تەواو بێتە گۆڕێ، بەڵام وانەبوو. ینی ئازادی بڕێک مەحدود کرا. دروستە ڕەزاشا لە کۆڵ بووە بۆ مشەخەساتێکی ئارزم کردن، بەڵام ئەو ئازادیە، ئەو سەربەخۆیە، ئەو دیموکراسی کە پیاو ئینتیزاری بوو واقعەن ئەوە نەهاتە گۆڕێ. بە چ دەلیل؟ بەو دەلیلەی کە هاوپەیمانان ئێرانیان وەکو متەحەدی خۆیان بە حیساب پێنا قەرارداد لەگەڵ بەست سەلتەنەتی محەممەد ڕەزاشایان قبول کرد. ڕێککەوتنیان نووسی و ئێران هاتە ڕزی هاوپەیمانانەوە. تەواویەتی ئەرزی ئێرانیان پەسەند کرد و خۆیان ملزەم بە پاراستنی ئەو تەواویەتی ئەرزی زانی دەستگا ئیداریەکانیان دامەزراندەوە هەتا پشتی جەفە ئەمن بێ. دەواخەدا لە ماوەی 5 ساڵ کە هاوپەیمانان لە ئێران و لە کوردستاندا بوون، 3 ساڵی ئەوەڵەی خەریکی بنیادنانەوەی ئەو دەستگایانە بوون و دەو 3 ساڵی ئەوەڵدا هیچ دەرەتانێکیان بۆ حرەکەتی خەڵکی یا حرەکەتی مردمی لە کوردستان و ئازەربایجان بەتایبەت کە منتەقەی ژێر نفوذی ڕووسیە بوو یا شوڕەوی بوو هیچ دەرەتانێکیان نیشان نەدا. بەڵام تەماشادەکەین لە تاران ڕاست دەو 3 ساڵەدا هەموو نەوە ئازادیەکەیە. لە تاران گروهی 53 نەفەر هەموو لە زیندان ئازاد کران. حزبی تودە سازماندەیی کرد و خۆی هێنا عەرسەی سیاسی ئێرانەوە. خودی پێشەوەری کە دوایە بوو بە باشوەزیری ئازەربایجان ڕۆژنامەی ئاژیلی بڵاو دەکردەوە، بەڵام سەیدەوەی کە ڕۆژنامەکەی لە تاران بڵاو دەبووە، لە خودی ئازەربایجان مەجال نەبوو و سەیدەوەی کە لەو فاسلەیەدا کە کۆمەڵەی ژێکاب لە کوردستان پێکاتووە کۆمەڵەی ژێکاب نهێنیە. کەس لە خۆی ناپرسی کۆمەڵەی ژێکاب بۆ نهێنیە. لە زۆر جێگا دەڵێن لە ترسی دەرەبە بوو ئاغاوە توانێت دەرەبە بۆ ئاغاوە وقتی دەسەڵاتێکی نەبوو. دەواخەدا خودی ڕووسەکان ئیتحادی شوڕەوی دەگەڵ ئەو نەوعە تەفەکورە و ئەو نەوعە ئازادی خوازی ئەوختی هەماهەنگ نیە بە چەند دەلیل. یەک وەزعیەتەکە لێراوە تەوزێ بدەین کە دەلایلەکەتان ئەلبەتە پاشان ئەز دەکەم. ئەوان هاوپەیمانن دەگەڵ هێزی متەحەدین. ئەوەی لەو مەقتەی 3 ساڵەیەدا ئیتحادی شوڕەوی فکری لە دەکاتەوە ئەوەیە کە پشتی جەفە ئەمن بێ، هیچ کێشە و نەهزەتێکی ئینقلابی ئەوانە
د ګوره دا نه کپټانه پښتي جپی لوجستیک بو شوروي توشي مترسيب کا حوکات د ګلاوه چون چې د ګل انګلیس او امریکا په یو هو پیمانه هیڅ حرکت شي و نه کړی ک دا واخه دا تعهد نسبت به هو پیمانه به نتیجه پسیاره و لبرو به هیڅ بس موافقه حرکت کلی یا مر حرکت آزادی خوازی لا آذربایجان دا نه اما نمونه من هي بو مثلا په محض اوی ک حکومت رضا شاروخه و ارتشی سور هاته کوردستان او اوانه و مثلا اول کسی که نوع قیام یعنی که مسئله کلیان باز کرد رو که آزادی خواهی و هنه نگاره در وقت در شکر کم بود اوانه لدولان زمان رزاشار از سرکوب کرد بود زمین و ملکان لیستین دره بود خلچی دیکن هنه بود لجوان نشتجه کرد بود و در وقت در دوای موقعیت خواهی هنده کرده بود بلان دو بینید لمطبعات او دم ده وکو مثلا متجاسر وکو نازانم تالانسی و کشتن نمیانده بند حالک در دوایشتی خواهنده کرده او لیان استند را بو یاد بینین هله سردمه د شیخ عبد القادر گیلانی میټینګ د باسي مسلې کول دوه مافي ګلی کول دک خو بل لیان مسؤلانه حکومت شوروی او د ګیلو زندانی دکره او حرکت نشاند د اثبات د کاکا اتحاد شوروی د وخت دا کا بس زر او متقیر مسلد او به هیڅ بل دتانی کاری کول دایتي کاری ازادي خوازي او نده د آذربایجان شروا تا دو سه ساله دا کړه آذربایجان او کامل مسلد بول نشانه یک لوی که رقاب دن ارگانیزمی که سیاسی آزادی بیت گوره یا حرکاتی که سیاسی یا مطبوعاتی لو پیونده دا شکل بگره دا وقت دا اما نشانه یک لوی نبینین دا عوض داده بینین مثلا آقای پیشواری روزنامه آجیل تهران بلاو دکاته و خودی ارتشی سرخ و دزگاه سربا اتحاد شوروی لآذربایجان روزنامه وطن یولنده بلاو دکنه و کدیار اعتراض ایرانی لده کهویته و که دلی مبازل روزنامه چی اوانش خود دلی نوا و ای ارتش سورو اوانه و لو مقطع دا دبینین که پادگان و شهربانی و ادارات دا دمزده و دبینین لو وضع دا اوی و مربوط به مسئله کرد به ایران، عراق، ترکیه مخالفی جولانوی کردن و به مترسیب و دسالات خوانی دزانن لفاصله 20 سالی پیش او موقعیت دا دبینین جولانوی سمکو حرکت عرارات، حرکت درسیم حرکت شیخ سعید و حرکت شیخ محمود حفید لو ولادت لو ولادتان در سرکوب کرده و لو مقطع عدابات و جبه تاریخ هیچ کس موافق حرکتی چی کلی نیه بریتانیا مخالفت چون چه پیوای آزادی کلدستان کلین اگلبین مستعمراتی او لرشالاتی نا ولاستو هند در دروز دکا او نیکا مخالفت چون چه پیوای ولاتی چی چکولای کلی لسنور شوروی به حسانی دکه و تجر سیطری روسیه و خطی برگری دش به کومونیزم لمن تخکر ضعیف دبه شوروی به خوی مخالفه چون چه پیوایا پشتی جبهه شر دگل آلمان آلوز دبه به تایبت اگر در جرد سالاتی کاملی خویدانه به بویا لیده دبه چاو لیبکین چه پشتیوانی حرکتی کنگه ولو مقطع دایی هیچ کس پشتیوان نیه بویا دگاه محرکت اگر دواخی دا بستراوه او ما بستم او مقطع ایسی سالی دواله یه بلام دبینین البته آذربایجان پیش سابقه شورش و انقلاب و آزادی خوازی ها و کنه حضرت مشروطه و کنه حضرت خیابانی زولانوی ملی آذربایجان دوای لاتونی حکومتی رضا شاه تراده گشا بود بلان برحال کوتا دست یعنی کوتا جر سیتره دسالات و مدیریت خودی اتحاد شوروی ولی بر اوه تقریبا خفه کلا هر وقت ازم کدن تنیاشتی چی کلو مقتع داده بینیم روزنامه که خود شوروی کن بلاوی دکنه و به نیوی وطن یولنده علی سوهیلی وزیر کشور ایران شکایت دکا و فهیم الملکیش که استانداری آذربایجان بو بو بر برکانی دگل وطن یولنده ده روزنامه آذربایجان بلاو دکته و این دو خدا یای اتحار شوروی بلاو ده بتوله و یای حکومتی تهران دو خدا ای خودی آذربایجانی کن دلتان بو هیچ دگنه او مقطعی که کیدی شرط تواده ده بینید دو سه ساله ده وضع که آوائه هم لآذربایجان هم لکردستان بلا هم لایران آزادی کامل های هر وقت ازن کردن پانیران استکانی فروهر لوه سازمان دهی کراونه توا حزب توده هیا آزادی مطبوعات هیا و لو مقطع ده تبلیغاتی که زورش با محمد رضا شاه دکره به نوی شاه جوان جوان بخت نوی در کردو چون چه تقریبا محبوبیت که زوری هیا و توای آزادیان لوه دست بر کراوه ولی هم لآذربایجان و لکردستان وضع که جوری که دیکه و اوش خب جای سوال بود چی یا خطا بود استدلال کازم کرد بود دلائله زیادتر اتحاد شوروی سیاست که او برای اون دوام. دوای شر یک شرط هات گوره. اول جواب که شرط تواب و استا تقسیمات جهانی دو به چون به مثلا اولاتانی که پیروزی شرکن خوب چند دو و دنیا چون دبینن و چونی دابش دکت.
لو قضية دا مسألة نفت كحياتي تجين مسألة بودواي توابوني شر ده تقورة كمباني كاني أمريكا وإنجليز أو وقت دين دقال إيران قرارات نفت جنوب إمزادة كان كشروع كان أوايان بينا خوشها و استدلال دەکەن دەڵێن ئەمریکا و ئینگلیز بە هەزاران کیلۆمتر لە وڵاتی ئێران دوورن بەڵام ئێمە 3000 کیلۆمتر مەزی مشترەکمان هەیە چ دەلیلی هەیە مەسەلەن لەو سەری دنیا دێن قەرارداد دەبەستن بەڵام ئێمە کە ئەو مەزی مشترەکەمان هەیە دەگەڵ ئێمە ئێران حاڵەتی خەسمانە دوژمنانە هەیە و ئەو قەرارداران دەگەڵ ئێمە نابەستێ بۆ ئەو مەسەلەیە دەبینین کە دیپلۆماتی سەرشناسی روسی بنوی کەفتارازە دێتە تاران کەفتارازەوە داوای ئەوانش امتیازاتی نەفتی شمال دەکەن و ئەوە مناقشەیەکی گەورە لە مەجلیسی ئێراندا بە وجود دێنێ لەوەیە کە مصدق تیۆری دێنێتە پێشەیە کە تیۆری دەستی شکاوی پێدەڵێن ئەویش ئەوەیە کە دەڵێ لە شەرایطێکدا کە وڵات ئیشغال کراوە وەک دەستی چارشکاندوی وایە ئێستا ئەگەر تۆ بێ ئەو قەراردادە نووسیوە لە حاڵەتی ئیشغالدا دەستی خۆت شکاندووە ئەگەر تیکراری کە ئێوە دووەمین قەرارداد نووسی لە حاڵی ئیشغالدا وە کاتێک دەستی خۆت شکاندوی وایە لەبەرەوە مصدق مخالفەت دەکا و لەبەرەوە دەوڵەتی ساعید ناتوانێ ئەو قەرارداە دەگەڵ ئتحاری شوڕەوی ئیمزا بکە. ئەوارزی ئەو قەرارداە لە کوردستان باعیسی هەندێک شت بووە. ئەوژەوەی کە لە مناتقی نفوزی شوڕەویدا تەماشا دەکەین تەزاهورات دەبێ مەتینگ دەدەن و داوای ئەوە دەکەن تۆمار دەنووسن بە خەڵکیدا دەجێرن کە خەڵک ئیمزای بکە کە ئەو قەرارداە دەگەڵ ئتحاری شوڕەوی ئیمزا بکرێ بۆ تەبان بۆ ئەفرادی سەرشناسی ئەو وختی دەبن بۆ مەلا بۆ ئاغاوات بۆ صاحب مەڵک بۆ بازرگان و ئەوانەکە ناسراوترن. بەشێک لەوانە خۆ دەپارێزن و ئەو تۆمارە ئیمزا ناکەن کاوا ناڕەحەتێکی زۆری شوڕەکانی لێ دەکەوێتەوە لەو مەختەعدا ئەگەر لەو پەریۆدەدا چاو لە گۆواری نیشتمان بکەن دیارە زۆر پرۆسۆڤیەتە و سوکایەتێکی یەکجار زۆر بۆ ئینسانان دەکا کە ئەو قەرارداد نەفتەی ئیمزا ناکەن و لە پردە قەرارداد ڕاناوەستن دیارە ئەوانش کە خۆ دەپارێزن لەو قەراردادە ئیستدلالەکان ئەوەیە کە دەڵێ ئێمە یا ساحەب مەڵکی نیە بازرگان سیاسی کاری سیاسی ناکەین دوایەوە ئێمە نۆنەرمان لە مەجلیسی شورای میلی هەیە کە ئاغای سەدری قازیە پاشان ئێمە دەوڵەتێکمان هەیە کە دۆزی هاوپەیمانانە بۆ خۆتان دەگەڵی هاوپەیمانن نووسینی پێ قەرارداری نەفتی کاری دەوڵەت و کاری مدیریەتی ئیداری وڵاتە کاری مەسەلەن بازرگان و خاوەن مڵک نییە بەڵام بە هەر حاڵ وەگەزمکردن گۆواری نیشتمان سوکاتێکی یەکجار زۆریان پێ دەکا و خودی عواملی شوڕەویش ئەفسەر و ئەوانیان هەڕەشە لەو دەیە دەکەن لەو مەختەعدا دەبینین برای میرزا ڕەحمەت شافعی لە مەهاباد تێڕۆڵ دەکرێت کە بازرگانێکی سەرشناس بووە هەندێک خاوەن مەڵک هەڕەشەیان لێ دەکرێت کە کوردستان بەجێ دێڵن و تا بداخەوە تا وەختی کە کۆماری کوردستان هەیە و تا کۆمار دەڕوخێ نایەنەوە کوردستان وەکو عەلی ئاغای میرزا سەعدی دێبووکری وەکو مەسەلەن حەمەد ئاغای سەرا عەباسی کە بۆ خۆشی نوماندەی مەجلیسی سەنا بوو وەزعەکە لەو مەختەعدا لە کوردستان ئاوایە ئەو شتە دوایەوەی کە قەراردادی نەفتی لەگەڵ شوڕەوی ئیمزا ناکرێ لێدەدایە کە تەحرکاتی شوڕەوی تا ڕادەیەک دەست دەدەکا ئەوژەوەی کە شان شل دەکا بۆەوەی کە خەڵکی ئازەربایجان بە خەڵکی کوردستان بۆخوایان بێنە مەیدانەوە دەبینین لەو مەختەعدایە کە فرقەی دیموکراتی ئازەربایجان شکل دەگرێت دیارە زۆر ناگەهانی و بەپەلە شاخە ئەیالەتی حیزبی تودەی ئێران بە ڕەهبەریەتی سادقی پادگان واردی دەبنە عزوی فرقا و فرقەی دیموکراتی ئازەربایجان تەشکیل دەن ڕۆژی 21 ئازاری 1324 مەجلیسی ملی ئیفتتاح دەکرێ و پێشەوەری دەبێتە باشوەزیری ئازەربایجان لەو وەختەدا لە ئازەربایجان حاکمیەتێکی دووگانە بە وجودە لەلایەکەوە سامو سولتانی بەیات ئوستانداری دەوڵەتی ولەوەیە لەلایەکی دیکەش حکوومەتی فرقا دەوڵەتی ملی ئازەربایجانی ڕاگەیاندووە و دیارە ئێران هەول دەدا کە بەهێزی نظامی بنێرێ و ئەو وەزعێتە تێک بداکە دەبینین ئەرتەشی سوور لە شەریفاوە پێشی هێزی ئێرانی دەگرێت ئەو هێزی ئێرانی کە لەوێ پێشی پێگیرا بە فەرماندەهی سەرگرد تەیموری بەختیارە کە دوایە ئەویش لە تاریخی ئێراندا نەخشێکی دیکە هەیە بوو بەڕێوەڵین ڕەییسی ساواک ئانتی کۆمونیست و زۆر خەشن دەگەڵ شۆڕجەران و بەتایبەت هێزی چەپ بەرخۆدی دەکرد بەڵام دوایە حەتا بوو بە خزمی محەممەد ڕەزا شا و مەلیکە سورەیا کە ئامۆزای بوو لەگەڵ محەممەد ڕەزا شا ئیزدەواجیان کرد بەڵام دوایە دەگەڵ دەربارە لێیان بوو بە کێشە ناچار ئێرانی بەجێ هێشت و حکوومەتی ئەڵمانی شەرقی حکوومەتی سەدام حوسێن حەولی ئەوەی داکە حکوومەتی محەممەد ڕەزا شا بڕوخێنێکە لە مەنتەقەی کەلار تێڕۆڵ کرا ئەو هێزە ناتوانێت پێشڕەوی بکات و پێشگرتن بەو هێزەی ئێران لە شەریفاوای قەزوێن خۆت بە خۆت باعیسی ناڕەحەتی و
بربرەکانی ئینگلیز ئەمریکا و خودی ئێران دەبێ دەستی شوڕەوی دەو دەخاڵە، یعنی پێیان وایە کە لە مەسایلی داخلیدا دەخالەت دەکا، پێیان وایە حکوومەتی ئازەربایجانیش ئەوان وەکو خاستێکی میلی چاوی لێ ناکەن، بەڵکو لە وەکو تەوسعە تەلەبی شوڕەوی چاوی لێ دەکەن، بۆیە بە شدەت مخالفەت دەکەن. ئەو مەقتا هەمزەمانە دەگەڵ حەرەکەتی کورد لە بارزان و ئەو شەڕانەی کە ئەو وەختی دەگەڵ ئینگلیز کردیان، حکوومەتی ئینگلیز هات بۆ سەر ئەو باوەڕەی کە مذاکراتێکیان دەگەڵ بکا، باوەڕی نووری سەعید نخست وەزیری عێراق و مذاکرە دەستی پێکرد بوو، بەڵام کە ئەو حەرەکاتە لە ئازەربایجان دەستی پێکرد و شوڕەوییەکان هەندی کە لەوێ تحرکاتێکیان هەیە بۆ ئەوەی کە شتەکە پەرە نەگرێ، مذاکراتەکان پەک خست، پاچەچیان هێنا سەر کارتۆرە نووری سەعیدیان لابر، بە خودی ئینگلیز ڕاستەوخۆ شەڕی کوردی کرد و دەبینین کە بارزانەکان لە شوێنی خۆیان هەڵقەندران و هاتن هاتنە ڕۆژهەڵاتی کوردستانەوە. ئەو وەختی کە کۆماری ملی کوردستان ڕووخا، ئینگلیز دووبارە مەسەلەی مذاکرەی هێناوە گۆڕێ، دووبارە نووری سەعیدیان هێناوە سەر کار و دووبارە داوایان لە بارزانەکان کرد کە بۆ ئیدامەی مذاکرات بگەڕێنەوە گەرمێنی کوردستان. مذاکرات دەستی پێکرد، بەڵام چه مذاکراتێک؟ تەواوی ئەو تێکۆشەرانی کە لە کۆماری کوردستاندا و لە نەهزەتی بارزاندا بەشدار بوون هەموویان تەبعید کردن بۆ شوێنەکانی مختلفی عێراق. ئەفسەرە قارەمانەکانی کۆماری کوردستان وەکو سەرهەنگ عێزاد عەبدولعەزیز، مستەفا خۆشناو، قودسی سەروان قودسی و نەفەری چوار کە بەداخەوە ئێستانی وەکەی حضور زێهنم لێ، بەڵام لێر نوسی بوو، ئەوانەشیان شەهید کرد. یعنی ئەو بەشەی لە کۆماری کوردستان کە ئەوانە تێکۆشەرانی ئەو کۆمارە بوون بە نێوی مذاکرە ئەو بەڵایان بەسەر هێنا. لێرە بەدوای ئەو حەرەکاتەی کە لە ئازەربایجان کرا، کۆماری ملی ئازەربایجان بە وجود هات، دەبینین قازی محەممەد و هەندێک کەسایەتی دیکەی کورد بانگ دەکرێن بۆ باکۆ. بە دوای گەڕانەوەی ئەوان لە کۆنگرێکی بەریندا دەبینین حزبی دموکرات بە بەشداری زۆرینەی ئەندامانی کۆمەڵی ژێکا حزبی دموکراتی کوردستان پێک دێنن و دەبینین کە ڕۆژی دوو ڕێبەندان حزبی دموکرات کۆماری ملی کوردستان ڕادەگەیەنێ. لەو قۆناغەدا ئەمریکا و بریتانیا مخالفن، چونکە مەسەلەکە لە پەیوەند لەگەڵ تەوسعە تەلەبی شوڕەوی دەبینن نەک داخوازێکی ڕەسەنی کۆمەڵایەتی. دی دیوان وایە شوڕەوی داگیرکردنی ئازەربایجانی لە دەبن نەزەردایە، ئەگەر بۆی نەکرا مەسەلەکە بە قازانجی خۆی بەکار بێنێ و لە مەسەلەی نەفتدا معامەلەی پێ بکە. کورد و ئازەری لە هەوڵی وەرگرتنی ئیمتیاز و مافی خۆیاندان، پێیان وایە هەلێکی زەرین بۆوان ڕەخساوەوە دەبێ ئەوان پارەمانەتی و شۆڕگەری خۆیان نیشان بدەن. دەستگا ئەمنیەتەکانی تورکیا و عێراق نیگەرانن و جیاتی دەکەن ئێران شەریان پێدەفرۆشێ، هەروەک ئەرزم کردن لە شەریفاوا ئەو هێزەی کە بەرەو ئازەربایجان داهات پێشی دەگیرا و لە سەقزیشرا هێزێکیان بەڕێکرد بەرەو مەهاباد کە دەبینی لە قەرەم ساالیان دووبارە لەوێ ئەرتەش سوور پێش پێگرت و گەڕاندیەوە دواوە و کێشەکە ئالەمیتر بووە. مەبەز لەو شاراتە بووە کە بزانین ڕێبەران و تێکۆشەرانی ئێمە کە وەفادار بە ڕێباز و ئازادی ملەتی کورد نووسەری خۆیان لەسەردانە لەگەڵ چ فەزایەک و لەگەڵ چ مخالفەت و کێشە هەیەک تەرەفت، دۆستەکە چۆنە، دوژمنەکان چۆنە. لێرە باسێکی دووبارە باسی بکەنەوە کە بریتانیا بۆ مخالفە، چونکە ئەکتەرێکی ئەسڵێ لەو قەزایی کورد لەو سەردەمدا. بریتانیا ئێران وەکو حایل بینی عێراق و هند، لە ئێران وەکو حایلێک بینی عێراق و هند کە لەوگەڵ دەگرێ، وڵاتێکی 50 میلیۆنی وەکو بریتانیا وەختی وڵاتی 500 میلیۆنی هندی دەواخدا ئستعمار کردووە، منافعی تێدا هەیە و پێی وایە ئەگەر مەسەلەن کورد لەو منتەقەیە دەستی بگاتە شتێک دەوڵەتێکی کوردی پێک بێت کەلێنێک بەوجود دەبینی وەزئیوان لە عێراقێ و وەزئیوان لە هیندستان لەبەرەو مخالفەت دەکات. هەروەها پێی وایە ئەگەر مەسەلەن لە مافی کورد دفاع بکا خۆ بۆختی گەلانی ئێران دیکەشن و گەلانی دیکە لە عێراق کەشن، ممکنە ئەوانیش هەماندا خوازیان بێوە، بەحاڵ ئەوەی مخالفێتی. هەروەها پێی وایە کە ئەو شتانە باعثەوە دەبێت کە مستعمەراتی خۆشی تێک بچێەوە مەجموعدا بە زەرەری تەواو بێت. بۆیە ئەو دەوڵەتە گەورانەی کە لە منتەقەکەدا بەنەوێک دەخالەتیان هەیە، دەسەڵاتیان هەیە لەگەڵ مافی کورد و ئەوەی کە ڕزگاری کورد بە تۆری کولی مخالفن و ئەو ناو ئیستیدلالەیان هەیە. لێرە ئێمە دەگەینە مەرحەلەیەکی دیکە، ئەوی ژەوەیە کە خۆب شەڕ تەواو بووە، هێزی هاوپەیمانان دەبێت ئێران بەجێ بێڵن، ئەمریکا بەجێ هێشتووە، هێزی ئینگلیز بەجێ هێشتووە، بەڵام ئیتحاد شوڕەوی ماوەتەوە. لە کۆنفرانسی پۆتسدام بەحسی تەخلیەی ئێران دەکرێت،
ولا كونفرانسي موسكو روجا كاني تاردو بازدي ديسامبر 1946 لو دوباره لسر اوضاع جهاني ونقشي هاو في معنانو بقية الدنيا تون إدارة بكان يا وضع الدنيا تي ليلة تو دوباره بحث دكري لكاتي قلتني كونفرانس كلا راديو موسكو وقواري إزوستيا باس حكومة أذربيجان دكانو بشتواني ليلة كان كأوا بايسي أو دبكا بيرنز وزير أمور خارجية أمريكا وبوين مثلا كده قال ستالين بعض لكن لو كونفرنسا دا و توضيح عنده بك اشتواني اتحاد الشوروي لا مثلا أذربيجان تيا لراوتي مذاكرات او دا بالاخره الاسري او فشاراني كبو اتحاد الشوروي دينن كوميتيك تشكيل دادن بحضور امريكا بريطانيا والشوروي ودعوه كان او كوميتي رجع تسار بينتوا لو كوميتي دا هم بس مو وصي بين الملكيتي بيجناري بوين اوي كمجلس ملي ببيت انجمن ايالتي وباش وزير اذربيجان ببيت استاندار زماني تركي كردي وعربي ازاد به انتخابات كريبو انجمن ايالتي وهر واحد هيز بيجانش هم ولا ايران بجي بلا هاوكات دقال اوا كاتحاد الشوروي هذا كاني هرما وتوا ايران هنقابل شي شال دني اي جوي كشكار لا اتحاد الشوروي لك على سازمان ملل وسازمان ملل بريال ذاك ابو حلي وكشين راس طخو ايران الشوروي مذاكره بك ويدا بين ليش قوام قوام سلطنه اول السفر يخوي بو موسكو دك ابو مذاكره دك الاتحاد الشوروي وهاوكات دقال اوا ترومان رئيس جمهوري تازن منتخبي امريكا اويش راستوخو التماتون بشوروي ده كدلا اقوان هزا كان لإيران نابن الدري امش دستودين هزا كان ما بقرر توا يعني بين بزور ودر تاني او فشارة بين المدليانا قبل اخرى وضع كدا قوري ومزبول ده بنكا خلي اتحار الشوروي وجلب قضية ده مزبول ده بالتنكيم بكالي برمنا في اخوي بويا ببلا ساتشيكوف كوزيري سفيري اتحار الشوروي لإيران مذاكرات تقدر مغلوة ايران دست كدكا لو مذاكرات دا هندك بيجنار دكا او جوايك ايني بيجنار كان كلو كونفرنسي موسكو كراوا تبع خدا ساتيكوف ده همان شد الله توا يا جوي كباج وزير اذربيجان ببت استاندار وزير كان ببن كارمن دي استانداري مجلس ملي ببت انجمن ايالتي كدار او بيشوري بو معترضه بلغراند بي في وايكا توهينو بحرمتان فكرا وكولاتي في بيجانه ده بنون الاتي وعندك حكومه ايران قصدك بانك دكرين بو تاران بو مذاكرات و بما لو في المداغ نشان بدري او هيئتا مشخصة ك وراك من لو هيئتا دا تبينين ك صيفي مفهومي صيفي وابنو ندي كدو هيئتا باش دارا خب لو او بيجناران انك في دكان باريسي دلقراني كشواري دا بقبولي ناكا و دا قراتوا وكو اعتراض نعمة نعمة قوستالين دا نسي واعتراض دك ابو وضع كاب تدليل وضع كوايه اما بدا خوا خدي نامك بيشوري موجود نكو بلام مختصر اجل نامك استالين الجواب كده لير بيشكش لكم كوضع كامل رون دكاتو موازي تال الشوروي بوج مختصر متن نامك استالين كاملا هي بلام لبر وقت كاين وفري على حكي استالين بو بيشوري دندو ستوا رفيق بيشوري بنظري من او بارو داخل ايران وجهان على اعراض باش حلنا سنجيني اتو ده توی توابی ده خوازه کنی آذربایجان فوراً زیب زیکی لحالک ده حلو مجزکر رگای انجامی او برنامه نده اگر هیزه کنی من لیران و آذربایجان ده ما بانوا اتو ده توانی بسرکوتن لخباد لپناوی ده خوازه کنی گلی آذربایجان ده امیدوار بی بلام ایمن نمان ده توانی اول لوزیعت هیزه کن من لیران ده بیالی نوا چون که با سیاست رزگاری خوازانه ایمن لأوروپا و آسیا ده زیان بر بو انگلیسی کن و امریکای کن به ایمن ده کد استا که ایو هیزه کن تن لیران دل نوا بو انگلستان نتوانی هزکانی خویل مصر و سوریه و اندونزی و یونان را بگره و بو امریکا نتوانی هزکانی خویل چین و ایسلند و دانمارک بیله تو بو بریار من ده هزکان من لیران و چین نهیالی نوا و او چکل دست انگلیس و امریکا در بینین دولان اوی رزگاری خوازی لمستعمرات و رید خیل و لعاکام ده سیاستی رزگاری دهی خو من موجه تر و کاراتر دکین هر و هادله بونی هزکانی شوروی لیران او در فتانه بو ای و رخصان جولانوی چی دموکراتیک بدا خوازی برین و ریخد استا هزکانی ایم لوی نماو بو دا کوچی قوام هر چند لرابلو دا کنه پرز بو استا ناچار بو دا کوچی لخوی حکومت که پایگاه اگل نوکور و کمال دموکراتیک دا دست برد که ایم دا به قوام مجبور بدانی هندگ امتیازات که بپشتیوانی لو انگلوفیلکان تا خینه و
و با وجود رجای دموکراسی ذکر دینی ده توی ایران خوش بکید. راست بر دکان امنیش با تو حل و پیوندی ده. و دیاره کتو تا ایما حوال ایو من گیاندو تا عرشی علا و دوای فره من داو نتا کندال کوا و بوی نخوی آبروچونی ایو براستی پیم سیرشتی و دلخوازی ایما نیه. اگر عقلانه رفتار بکن و بپشتیوانی معنوی ایما ویستکان تن لرگای قانون و دستبرکن لیران و آزربایجان ایو و کو پیشن جی جولانوی شورشگیری روشالاتی ناوراز دبینن و دعای بخیر تن بودتن. بلام کشوری بو قانان و بیت کشوری پیشنار دکا کلیان گرن اوان حجوم بو تران بکن و بتوان در صلات لوی بدستو بگرن که دیاره لو پیشنار کشوری دا کام بخش دبیر کلی حل در معرفتا و بتوانی پشتوانی لپیشوری دکا بلام بدا خودی کمان که اوشتا سرنا کرن بویا تطحی بوین بدستی سادجیکوف بالاخره تحمیل کرا و هیئت یک لطران و برهبریتی مزفری فیروز که معاونی نخست وزیر بود و قرارداد کندگل آذربایجان امضا کرد و او قرارداد خوشبختانه امضا هیچ کردی که پیوانیه دعواش این لی نکراوه امضا خودی پیشوری پیوانیه روزی چارده جوان دبیت 26 خرداد مجلس ملی دبیت انجمنی ایالتی و استانداری سلام الله جاوید که اندامی رهبریت وزیر کابینه پیشوری ده دبیت استانداری آذربایجان و دعوت کرد ل تهران چاوی با محمد رضا شاه که و دوای او خلص کوته که پیشوری وکو رهبری وک باش وزیر آذربایجان به عنوان اعتراض به باش وزیری استفاده ده آمدنی استاندار به و وکو صدر فرقه دموکراتی آذربایجان دمنته و دل فرقه مبارزه خو ایران ده بو خو بو مافی آذربایجان بدا خوال لزور لنساوکان ده پیشوری وکو انسانه که بزی و خلاتو او باز ده که کلو حرکاتی ده که شتیکی و دیار نیه بلکو ده واقع ده زور آزایانه برخور بو مسائل ده که لیر ده که دوای او قرار دادانه مرحوم پیشوا دعوت ده که بو تاره لو مقتاده هم چاوم لکردوه اسماعیل پوروالی مصاحبه یکی دیگر قاضی محمد کردوه لطاره و دخوازه کانی قاضی محمدی اوا فرمول کردو دل قاضی محمد اوانی دوه یک دمانوه انجمنی ولایتی کردستان حل بجرده دو پیوندی آقا و جوتیار بگردده سه لآزربایجان همو قومکان و گیگ بد و چوار بکلگورگتن لسرچاوی سروشتی کردستان آوران کینوه گره زور کز لوانی کلی کولینه و لبشی تاریخ و سیاست او دکن پیانوه اسماعیلی پوروالی مواضع قاضی محمدی محدود کردوه و تحریفی کردوه بلام واقع دوه که خاص دی مرحومی پیشوان لو شرایط ده او بوا چون چه او روزنامه کردستان که بنکی جین کوی کردوه و همو شمارکن به اضافه ببی حوت شماره یعنی دن اویدی کن همو شمارکن تدایه بیانی کمیته ناوندی حزب دموکراتی چاپ کرد ول زمیمه دوم در آخری خودی او مجلدی که کوکرا و تو اگه کسی یه به چاوی لبکا لبش کمیته ناوندی حزب دموکرات هر اوانه دوه دلیل چیه؟ دلیل اوه که خب انگلیز مخالفته امریکا مخالفته ایران و عراق و شوروی شرق پیدا فروشه آذربایجان بو شکلی لحاتو که دولت ملی خوی لدست داو بوتو استانداری ولی مثلا کل به پشتیوانی چه ده توانه خواستی رادیکالی هبه به پشتیوانی چه ده توانه استقلالی هبه به پشتیوانی چه ده توانه خودمختاری هبه بو پراگماتیزم سیاسی لیره عمل دکه و در پیشوا ده فکری و دانه که مثلا ما فی کرد چیه ده فکری و ده که لو مختلا چی وجیر که بو کرد و لو قرار دادش ده که نسراوه لیره بشک لوشتانه اشاره بو قرار داده آذربایجان که من مختصر اگه ارزتان دکم او قرار داده قرار داده آذربایجان و تهران ل شماره 44 روزنامه کردستان ده مو به مو هاتوه لو قرار داده ده ل ماده ده ده بس یو ده که دله ولاتی آذربایجان ایالتی آذربایجان ده وقته استانکان 34 منظور ورمو بس کل نتا بداخو و او ل ماده 13 ده دله دولت موافقت ده که کردی آذربایجان ل مزایای او موافقت نامه استفاده بکن هر وها لماده سه دا طلب جوری اطلاعیه دولت تا کلاسی پنج سرطایی بزمانی خواه هم خوانه تنیا ما فیش که با کدی تدای اویا
ئەو توافقنامەیە لە ڕۆژنامەی کوردستانی شماری 34 دابڵاو بۆتەوە. ئەمن 20 ساڵە لەسەر مەسائلی مەرووی حکوومەتی کوردستان تحقیق و لێکۆڵینەوە دەکەم. نەم دیوە یەک نەفەر ئەو قەراردادە نەقد کاتەوە و باسی بکات کە بە جۆرەی ئەو قەراردادە دەوڵەتی ئازەربایجان لەدەست چووە و بە جۆرەی ئەو قەراردادە بەسەر کوردیشدا تەحمیل بووە. هیچ کەس باسی ئەوە ناکات. تەنیا کەسێکی کە دیتم لە مەنبەیەکدا باسی دەکات ئەو کتێبەیە کە لە ستۆکۆم چاپ بووە دۆستێکە بە نێوی ئاغای مەنگوڕی ئەو قەراردادە نەقد دەکاتەوە تەواوی شتەکانی تەوزیح دەدا. دوایەوە لە ڕۆژنامەی کوردستانی شمارە 50دا بەحسی دوو شتی زۆر جالبی تێدایە کە پەیوەندی مەربووتە بەو شتە چارەنووسازەوە. یەکیان بەحسی شتێکە بە نێوی راپۆرتی حەمە حوسێنخانی سەیفی قازی کە لەو پاوەرپۆینتەدا نیشان دەدا تێترەکەی ئەو نوێنەری کورد بووە لەو مذاکەراتەدا. حەمە حوسێنخان بەحسێکی موفەسەل دەکا، بەڵام ئەگە مقایسەی بکەین وەک راپۆرتی هەندێک لە دۆستان و سەرەرانی هەرێمی کوردستان دەچێتکە بۆ مەسلەیەکی زۆر مهم دەچنە بەغدا و دێنەوە لە راپۆرتەکەدا زیاتر هەرداڵە چاکیان وەرگرتی تەوزەحێکی دیکە نادەن معلومی جە چاگۆرکردنەکە چی قەیرانەکە قوڵتر بۆتەوە. لەوێش تقریبان ئاغای سەیف هەر شتێکی وا دەڵە بەو اختلافی کە نیشان دەدا زۆر خراپیان وەرگرت بوو، چونکی هەرچی بە سەرزاری دادێ بە چاک و خراپ و بە سەزا و ناسەزا بە حکوومەتی مرکزی دەڵە، بەڵام ناڵێ ئەستی قەزیە چیە. منتها هەر لەو شمارەیەدا بەیاناتی قازی محەممەدی تێدایە زۆر شوجاعانە زۆر بەڕەوشنی قەراردادەکە نەقد دەکاتەوە، داوا لە خەڵک دکات دەڵێ خەڵکی نە چ بکەیت، دەڵێ ئێمە ئەو شتانی کە عزم کردن شارە بۆ دەکات کە هیچ دۆستێک نەماوە، پشتیوانێک وجودی نییە، ئازەربایجان حکوومەتی ملی خۆی لەدەست داوە و ئێمە دەگەڵ ئەمریکی واقع تەرەب بوو بۆ خۆشمان بە تاقدێنی توانیانیمان نییە تەواوی ڕەوتی جیهانی بگۆڕی. لەبەرەوە دەڵێ ئەمە دەزانم کە لەو قەراردادەدا ئێمە وەکو ئەقلیەتی ئەرمەنی و ئاسۆری لە ئازەربایجاندا حسابکراوین. باسیەوە دەکا کە مافی ملی ئێمە لەو قەراردادا کەتمان کراوە، بەڵام دەڵێ ئێمە چمان لەدەست دێت. لەبەرەوە تقریبان ئەو ئەمری واقعە بۆ خەڵکە تەوزیح دەدا قەراردادەکە نەقد دەکاتەوە و تەنیا نەقدێکی کە لەسەر ئەو قەراردادا هەیە من ئەو بەیاناتەی پێشەوام دیتەوە کە لە گۆواری شمارە 50 ڕۆژنامەی کوردستاندا هاتووە. هیچ مەنبەیەکی دیکە هیچ شارەیەک بۆ شتە ناکات، هەر دەڵی کۆماری کوردستان بۆ ڕووخە بۆ دەوێدایە شتەکە و ڕۆژنامەی شمارە 50 کوردستان بە خۆی نووسیوەتی ئەو قەرارداری ئازەربایجان بۆ کوردیش دەنەزەر گیراوە بە کورد تەحمیل کراوە. یعنی وەختێک هێزەکانی دەوڵەتی دوای ئەو قەراردادان دەدێن و داوا دەکەن کە ئینتخابات بکەن، دەواقعدا خەتاب بە کۆماری کوردستان و خەتاب بە کۆماری ئازەربایجان خۆی ناڵێن، خەتاب بە ئوستانداری ئازەربایجان سەلامەڵای جاوید کە دەواخدا بۆتە ئوستاندار و لایەن حکوومەتەوە دانراوە خەتاب بەو دەڵێ. لەبەر ئەوە وەختێک ئەو هێزانە دوای ئەو تەوافقاتە سیاسیە کە بەداخەوە بە لەبین چوونی کۆماری ئازەربایجان و کوردستان تەواو بوو ئەوانە کە بۆنی ئینتخاباتەوە دێن لێرە نەقشی کەشەوری دووبارە عمدە دەبێتەوە لە ڕۆژنامەی ئازەربایجان شمارەی یەک لە شمارەکەی بەداخەوە نیە شمارەی 68. لە شمارەی 68دا باسی مقاومەت دەکا زەرب مەسەلەکەیە کە بە ترکی کوتوە ئۆلمگووار دۆنمگ یۆختۆر، یعنی مەرکی و بازگەشت نییە، سوخەڕانی دەکات لە تەورز داوای پیان دەکا داوا دەکات کە هێزی فرقە پێش بە ئارتاش بگرێ و لە زەنجانی هەندێک بەرخورد دەبێت، بەڵام بەداخەوە مدیریەتی تاری شوڕەوی دووبارە دەگەڵەوە مخالفە. ئەو ڕۆژەی کە پێشەوەری باسی قیام دەکا و باسی مەرکی و بازگەشت نییە دەکات هەرو شەوە کۆدەتا لە پێشەوەری دەکەن محەممەدی بیریا دەکەن دەبێت کولی حزبی تودەی ئێران و هەر لەو ساختمانی کە پێشەوەری ئەو ڕۆژە سوخەڕانی کرد و داوای مقاومەت دەکا محەممەدی بیریا بە عنوانی سکرتێری حزبی تودە خۆی معرفی دەکا و فرقە ببەخشن بە عنوانی بەرپرسی فرقە و داوای تەسلیم بوون دەکا بەڵە خەڵک مقاومەت نەکات و وەختێک خەڵکە مقاومەت دەکەی ئەلان دەکرێت کە مقاومەت نەکەیدی شتەکە دەقەومی لە ئازەربایجان فاجعەیەکی گەورە ڕوویدا و هەزاران کەس لە فەرخەچی و لە ئازاری خوازانی ئازەربایجان کوژرا. بەڵام بۆچی وا لێ هات؟ لێرەش نامەی ستالین هەیە، یعنی وەختە شتەکەی پێشەوەری بڵاو دەبێتەوە کە مقاومەت لێ وەختە ڕۆژنامەی ئازەربایجان لە شماری 65دا باسی مقاومەت دەکا نامەی ستالین دێ و قولیۆڤ مستەشاری نظامی سیاسی شوڕەوی لە ئازەربایجان ئەو نامەیە تەقدیمی پێشەوەری و مقاماتی ئازەربایجان دەکا. نامەکە ئەوە دەڵێ تەوام لە مەقامی سەرۆک وەزیرانی ئێراندا مافی ناردنی هێزی بۆ هەموو شوێنێکی ئێران لەوانە ئازەربایجانیش هەیە. لەبەر ئەوە
داکۆکی چەکدارانە نە سەلاح و نە لازم و نە مفید. ڕابگەیەنن ئێوە مخالفی هاتنی هێزی دەوڵەتی بۆ ئازەربایجان بۆ تەئمینی ئەمنیەتی هەڵبژاردنەکان نین. ئەو کارەی خۆتان بە هاوسۆزی دەگەڵ باقی گەلانی ئێران و سربەخۆیی و ئازادی ئەوانەوە گرێ بدەن. تەواوی ئەو شتانە لە وڵامی جاوید بۆ قەوامدا بگونجێنن و بە ئیمزای جاوید ئوستاندار بە شەبستەری سەدری ئەنجومەنی ئایالەتی هەرچی زووتر بۆ شاو قەوامی بنێرن. ئەنی دەواخێدا شتەکە ئالە نییە کە لە کۆرا بەرگری دەکرێت لە کۆرا مشکلی ینی ئەو سیاستی کە غەربی بردەپێش دەواخێدا بەرەستی شوڕیەکان لە زدی ئازەربایجان و کوردستان بەڕێوە چوو. من لە ئاخری قسەکانمدا دارە پێم قول زیاتم فەسەلتر قسە بکەم بەڵام وەخت نەماوە. بابزانانی وەزاکە چی لە هات لە ئازەربایجان ئەرتەش هات بەڵام پێشە ئەرتەش بگاتێ خودی ئەو کەسانەی کە زدی فەرخەبوون و مسەلاح بوون ئەوانە دەستیان کرد بە کوشتاری فەرقەتی خەڵچێکی یەکزار زۆر کوژە. بێزگەلەوە خودی سەفاەتی ئامریکا بە فەرماندەهی ئەفسەرێک بنێوی شوارتسکۆف کە دەبێتە بابی ئەو شوارتسکۆفی کە عێراقی لە کویتوانەوە دەرنا ئەوە لە بنەوە سازماندەهی کردووە هێزی دروست کردووە کە بە ئۆنیفۆرمی قاوەیەەوە بە ئارمی مەخصوسەوە دێن و ئەوانە داوا لە خەڵکی دەکە فەرقەتی ما پێم عرفی بکەن خەڵکێکی یەکزار زۆر دەکوژێ. ئەرتەش خۆی دەقافڵێنێ بۆی نەیەتە پێشێ. ئارام ئارامدی هەتا ئەرتەش دەگاتە تەوزلانی کەم سوارزار کەس دەکوژێنی تاڵانێک یەکزار زۆر دەبێ سەرتی پاشنی کە فەرماندەی ئەرتەشە داوای لێ دەکەن کە خەڵک داوارێکە کە دەخالەتی کە بۆی وەزەکە ئارام بکاتەوە کە دیارە ئەو مخالفەت دەکات دەڵێ من دەستورمەوەی وەختی انتخابات ئەمنیت بەرقرار کە بۆ ئێستا هیچ دەستورێکم نیە ببێ دەستوریش عملێکم بۆ ناکرێت. بە دەبینین ئەو فاجعەیە بۆ زوود هات کە هاتە پێشێ. هەندێک لە ئەفسەرانی فرقا لە دادگای نظامی مەهاباد محاکەمەکران و لەوێ ئاعدام کرا. بەشێکی زۆر لەوانە لە قەبستانی مەهاباد لە قەبری خەلیل خۆشەوی شەهید کە لە جەپەی سەقز شەهید بوو لەوێ نەژراون. خودی کۆماری کوردستانیش دەزانین کە قازی محەممەد و ڕاهبەرانی دیکەی کۆمار بەداخەوە جیران و پاشانە شەهید کرا. لە سەقز هەفتێک دوای شەهیدکردنی قازیوان ئەگێکی دیکە شەهید کران و لە دادران لە بۆکان هەرواتر لە مەهاباد حەمیدی مازووچی ڕەسوڵی نەغادەیی عەبدوڵڵا ڕەوشنفکر و محەممەدی نازمی شەوی هەژدەیەکی٢٢٦ دووبارە لە سەدارە دران. بەڵام شەهیدانی کۆمار هەر ئەوانە نین ئەو ئەفسەرانەی کە لە گەرمێنەوە هاتبوون و دەواخێدا ڕاهبەرانی نظامی کۆماری کوردستان ئەوانش بەدەستی حکوومەتی عێراقی ئادام کران. تێکۆشەرانی کۆمار و گەورە پیاوانی کۆمار وەکو شێخ ئەحمەدی بارزانی وەکو مەرحوم مەلا مستەفای بارزانی وەکو زۆر لە تێکۆشەرانی دیکە بە بۆنی مذاکرەوە شێخ ئەحمەد وان کە گەڕانەوە لەباتی مذاکرە هەموو تەبیید کران بۆ مناتقی یعنی وەزعێکی ئەو لۆغەتە ڕەنگە سەینەوی بەڵام بە هاوکاری ئەو شتی بەینە المللی دەواخەدا کۆماری کوردستانیان تار و مار کرد. کوردی گەرمێنیان تەبعید کرد بۆ عێراق، کوردی ئێرانیان تەبعید کرد بۆ گەرمێن نیوەی دەوتێ کۆشەرانە هەڵاتن. مەرحومی قازی و سەیف و سەدیان لەداردا مەرحومی شێخ ئەحمەد و ئەوانیان تەبعید کرد بۆ مەناتقی دیکە دەگەڵ هێزێکی کە دەگەڵی بوو. لێرە نەخشی مەلا مستەفای بارزانی مهمەکە دەواخێدا دەستی ئازادی بە ملەتەکەی خۆیدا و ئەوی دەڵێ هەتا وت بەنگەم دەشارمدا بێ هیچ حکوومەتێک هیچ دەسەڵاتێکی داگیرکە حکوومەتم بەسەردا ناکە بۆی ئەو ریسکە گەورەی کرد کە نەچوو دە ژێرباری تەبعید و ئەو نەو ئەمزاکەرەکە بێجێەوە و دەزانین ئەویش لە کاری شوڕەوی سەدی دەهێنا ساڵها لەوێ ماوە. باقی تێکۆشەرانی کۆماری کوردستانیش لە زیندان کران یعنی هەرچی ئەوەی کە نەدەبوو لێ بەداخەوە لە ئەسەری تەوتەیەکی بێدەنلەلی و ئەو هاوکاری نێونەتەوەیدا کۆماری کوردستان ئەوەی بەسەر هات. لێرە یەکشت پێم خۆشە باس بکەم ئەوژەوە سەیفی قازی لە هیچ سەنەدێکدا من نەمدیوە کە ئەندامی کۆمەڵژێکا و یا ئەندامی حزبی دموکراتی کوردستان بێت. سەیفی قازی نوماندەی خەڵکی مەهاباد و لە مەجلیس و نوماندەی مەجلیس مەسئولیەتی سیاسی هەیە لە قانوندا. بەڵام هێنایان سەیفیان تەحویلی ببێ ئەوەی ئەو مەسئولیەتی لەسەر لابن یا لە مەجلیس بڕیاری بۆ وەربگرێت ببەخشن سەدر دەڵێن مازارەت دەخوازم. ئاغای سەدریان هێنا تەحویلی دادگای نظامی دا و سەدی قازیان ئاعدام کرد. یعنی بە نێوی مذاکرە بە نێوی مەسەلان ڕێککەوتن و ئەوانە هێنا مەسەلان ئەو هەموو کارە غەیرەقانونیان کرا و بەداخەوە ئێمە دەگەڵ و فاجعەی ڕووبەڕوو بوویت. ئەوانم بۆیە باس کرد بۆەوەی کە ڕز و احترامی خۆم نیشان بدەم بۆ تێکۆشەران و ڕاهبەرانی کۆماری کوردستان کە لە چ جەوێکی سیاسیدا و لەژێر چ شارهایەکدا
ئەوانە حولیان داوە بۆ مافینەتەوەی خۆیان و بەداخەوە تەوتەی بدەن للی سوەزێکی بەسەرهێمە. ئەمە سپاسان دەکەم کە جوێتاندا ئارایزی من وەختەکەم تەواو بۆ زیاتری لەسەر ناڕۆم هیوادارم سەرکەوتو بن لە ئاخریدا ئەمن داوارەکەم ڕێبەران و تێکۆشەرانی ڕێگای ئازادی کورد و کوردستان سەریان بەرز و یادیان پیرۆز و مەزاریان پڕ لە گوڵ بێت.